سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکانی هاوڕێم چۆنن؟ باشین. هەمووتان باشن؟ بەڵێ. من ئەمڕۆ زۆر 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 دڵخۆشم ئەزانن بۆچی؟ بۆچی؟ لەبەر ئەوەی یەکەم جارە یەمە ئەم گوندە جوانەی کوردستان و سەردانی ئێوەی هاوڕێم کردووە ئەدی پێم بڵێن گوندەکەتان ناوی چییە؟ ئەستێڵی سەروو. ئەستێڵی سەروو ئەستێڵی سەروو سەر بە ناحیەی کوێیە؟ سێوسێنان. سێوسێنان ئەی ناحیەی سێوسێنان سەر بە قەزای کوێیە؟ قەرەداخ. قەرەداخ باشە قەزای قەرەداخ سەر بە پارێزگای کوێیە؟ سلێمانی. یەک چەپڵەی قایم بۆ خۆتان. هەر بژین. باشە بیرم کەوتەوە ئەستێڵی سەروو بۆ ئەستێڵی خواروشەیە؟ ئەوە لە کوێوەیە؟ لە خوارەوەیە؟ ئەی باشە ئەگەر لەسەرەوە بێ نابێ؟ ئەگەر لەسەرەوە بێ پێڵێن چی؟ ئەستێڵی سەرو ئافرین هەر بژین باشە مناڵەکان پێتان خۆش هاتوومەتە گوندەکەیەوە ئەگەر پێتان ناخۆشە ئاساییە ڕۆمەوە یعنی نەڕۆمەوە ئەی من تا خۆشەوێ بەس بەڕاست چەندێک زۆر یان زۆر زۆر هەر بژی منیشیەوەم زۆر خۆشەوێ ئێ حەزەکەن بێمە لاتان و هەنێ گفت و گۆ بکەین لەسەر ناوچەکەتان و گوندەکەتان؟ زۆر زۆر باشە ئادی با بچینە لای کێ با بچینە لای هین هاوژیر هاوژیر بەڵێ چۆنی باشم دەنگ و باسە چۆنە وڵا باشم ئەی یاخوار باش بی هاوژیر گیان بەڵێ تۆ لە قوتابخانەی لە مەکتەبی؟ بەڵێ. لە پۆلی چەند؟ دەرچووم بۆ دوو. دەرچووی بۆ دوو؟ ئەی ئافەرین. حەزت لە پۆلی دووە؟ بەڵێ. یان پۆلی یەک؟ حەزم لە پۆلی دووە. حەزت لە پۆلی دووە؟ بەڵێ. ئەی ئافەرین. باشە هاوژیر؟ بەڵێ. قوتابخانەکەتان دوورە لێرەوە؟ نەخێر. ئەی بە پێ ئەڕۆی یان بە پاسکیل؟ بە پێ. بە پێ؟ ئافەرین. مناڵ کە ئەچێ بۆ قوتابخانە ئەبێ بەسەر شۆستەکەیا بڕوا یان بەسەر جادەکەیا بڕوا؟ شۆستەکە. ئافەرین. ئەی باشە ئەگەر بەسەر جادەکەیا بڕوا کارێکی ڕاستی کردووە یان هەڵە؟ هەڵە. هەڵە. یەک چەپڵەی قایم بۆ هاوژین گیان. دەست خۆش. ڤیار. ڤیار چۆنی؟ باش. دەنگ و باست چۆنە؟ باش. ئەی یاخوار باش بی. لە پۆلی چەنی؟ سێ دەر. دەرچووی بۆ سێ؟ بەڵێ. ئەی ئافەرین هەر بژی. ڤیار. بەڵێ. تۆ حەزت لە قوتابخانەیە؟ بەڵێ. باشە ئەی حەزت لە پاک و خاوێنییە؟ بەڵێ. ئەگەر لە پۆلەکەتانا شت لەسەر زەویەکە کەوتبێ تۆ چی لێکەی؟ فڕێدەمە ناو سەتڵی خۆڵەکەوە. بۆ فڕێیتە ناو سەتڵی خۆڵەکەوە ئەی بۆ لەسەر زەویەکە نەکەوێ؟ دوای ژینگەکەمان پیسە بێ. ئافەرین ژینگەکەمان و پۆلەکەمان پیسە بێ وایە؟ بەڵێ. هەر بژی ڤیار. بەڵێ. لە زستانا ناوچەکەی ئێوە ساردە یان گەرمە؟ ساردە. ساردە؟ باشە ئێمە ئەبێ لە وەرزی زستانا دارەکان ببڕینەوە بۆ خۆ گەرمکردنەوە؟ ئەبێ؟ نەخێر. بۆچی؟ ئادی ئەزانی سوودەکانی دار چییە؟ چونکە هەوایەکی پاک بۆ ئێمە دەدا. ئافەرین هەوایەکی پاک بۆ ئێمە دەدا. باشە ئەی لە وەرزی هاوینە کە دنیا گەرمە وەرزێکی گەرم و خۆش ئێمە ئەتوانین بەچی خۆمان فێنکەینەوە؟ بەمبەڕی دار. نا سێبەری دارەکان وایە؟ ئەگەر دارەکان سێبەرمان بۆ دروست نەکەن زەویەکەمان زۆر گەرمە بێ وایە؟ کەواتە ئێمە دارەکان سوودی لێ بینین هەوایەکی پاکمان ئەیەنێ بۆیە کارێکی هەڵەیە ئەگەر دارەکان ببرینەوە وایە؟ ئافەرین یەک چەپڵێ قایمی بۆ لێبەن هەستیار بەڵێ چۆنی باشم دەنگ و باسە چۆنە عیبم نییە ئەحواڵە چۆنە باشم ئەی خزمان چۆنن خەڵکی ئاوایی هەمووی باشن هەرەوەڵا ئەی یاخوا هەموو کاتێ باش هەستیار بەڵێ ئەی تۆ لە پۆلی چەنی؟ شە دەرچووم بۆ شەش. دەرچووی بۆ شەش؟ بەڵێ. ئەی ئافەرین باشە پێم بڵێ ئێوە وەکو کوڕەکان لە پشووی هاوینا کاتێک قوتابخانەتان نییە بەڵێ ڕۆژانە خۆتان بە چیەوە سەرقاڵەکەن لە ماڵەوە؟ لە ماڵەوە؟ ئا لەگەڵ هاوڕێکانتانا چیەکەن لە پشووەکان؟ بۆ خۆمان یاری دەکەین. یاریەکەن؟ بەڵێ. چی یاریەکتان حەز لێیە؟ دوگۆڵی و بالە. ئەی بالە دووگۆڵیش؟ بەڵێ. باشە ئەم یاریانە لە کوێ ئەکەن؟ لە ساحەکە. ساحەتان هەیە؟ بەڵێ. زۆر باشە. باشە ئەبێ ئێمە لەسەر شەقامەکان یاری بکەین؟ نەخێر. ئەی باشە لە کاتی یاریکردنا ئەبێ ئاگامان لە یەکتری نەبێ و پاڵ بە یەکتریەوە بنێین؟ نەخێر. بۆچی؟ بۆ ئەوەی کەسی بەرامبەرمان ئازاری پێ نەگا. ئافەرین کەواتە ئەبێ ئێمە لە کاتی یاریەکانیشا ئاگامان لە یەکتری بێ وایە؟ وایە؟ بەڵێ. ئافەرین هەر بژی یەک چەپڵەی قایم بۆ وەسیار گیان. هەمیشە؟ بەڵێ. چۆنی؟ باشم. دەنگ و باست چۆنە؟ وەڵا باشم. ئەی یاخوا هەمیشە باش بی. هەمیشە گیان؟ بەڵێ. ئەی تۆ لە پۆلی چەنی؟ دەرەچم بۆ پێنج. دەرەچی بۆ پێنج. ئەی ئافەرین هەر بژی. هەمیشە؟ بەڵێ. با لە تۆش بپرسم ئێوە وەکو کچەکان لە وەرزی هاوینا کە پشووە ئێوە خۆتان بە چیەوە سەرقاڵەکەن؟ وەڵا لە ماڵەوە چیەکەن؟ جاری وایە ئیشەکەین و کتێبە خوێنین و ئەو شتانە. ئەی ئافەرین کەواتە ئەو کاتانەش کە قوتابخانەتان نابێ حەزتان لە خوێندنەوەی کتێب و پەرتووکە؟ بەڵێ. زیاتر حەزت بە خوێندنەوەی چ شتێکە؟ چیرۆک؟ بەڵێ. باشە منیش ئەمڕۆ گۆڤارێکم بۆ هێناون بە دیاری ناوی گۆڤاری پەپوولەیە ڕێکخراوی مناڵپارێزی کوردستان دەریەکات و چاپیەکا ئەو بە دیاری بۆ ئێوەی ناردووە منیش ئەمڕۆ ئەیەم بە ئێوە باشە؟ بەڵێ. گۆڤاری پەپوولە ژمارەیەکی زۆر چیرۆکی خۆشی تیایە زانیاری گشتی تیایە هەروەها هۆنراوەی تیایە ئینجا گۆشەی یەکترناسینی تیایە لەگەڵ مناڵانی هاوڕێتانە ئەتوانن یەکتریش بناسن باشە؟ بەڵێ. یان چەپڵێ قایم بۆ هەمیشە گیان. ئەلەند بەڵێ. چۆنی؟ باشمە. دەنگ و باسە چۆن؟ وەڵا باش. ئەی یاخوا هەر باش بی. ئەلەند گیان بەڵێ. تۆ لە پۆلی چەنی؟ وەڵا دەرچووم بۆ حەوت. دەرچووی بۆ حەوت؟ بەڵێ. ئافەرین هەر بژی. ئەلەند؟ بەڵێ. گوندەکەی ئێوە خەڵکی گوندەکەتان بەڵێ. کاری کشتوکاڵیەکەن؟ بەڵێ. کشتوکاڵ زیاتر خەڵکی ئێرە چی ئەکا؟ گەنم و جۆ. گەنم و جۆ؟ بەڵێ. زۆر باشە. ئەی تەماتە و کوولەکە و ئەو شتانە؟ ئەوانەش ئەکەن. ئەوانەش ئەکەن؟ بەڵێ. زۆر باشە. کەواتە ئێوە ئەم بەرهەمانە تەنیا خۆتان ئەیخۆن یان ئەشی فرۆشنەوە؟ وەڵا ئەشی فرۆشینەوە. ئەشی فرۆشنەوە زۆر باشە. باشە کەواتە خەڵکی گوندەکان کارێکی ڕاست دەکەن کە کشتوکاڵەکەن یان کارێکی هەڵاکەن؟ کارێکی ڕاست دەکەن. کارێکی ڕاست دەکەن بۆچی؟ لەبەرئەوەی پێویستیانە. لەبەرئەوەی پێویستیانە. ئەتوانن لە ڕێی ئەمەوە داهاتێکیان دەستکەوێ خەڵکی گوندەکان. خەڵکی شاریش چیان دەستکەوێ؟ بەرهەمی خواردن وایە؟ بەڵێ. هەر بژی. ئەی تۆ لە کاتی کاری کشتوکاڵە هاوکاری خێزانەکەوە کەی؟ بەڵێ. یارمەتی براکانت و باوکت و ئەوانەی؟ بەڵێ. چیان بۆ کەی؟ ئەگەر حەزیان لە چاو شتی وابێ بۆیان نەبەیتە بەڵێ. سەر زەرعاتەکەتان؟ بەڵێ. هەر بژی ئافەرین یەک چەپڵەی قایم بۆ لەنجیان. قەڵات گیان چۆنی؟ وەڵا باشم دەنگ و باسە چۆنە؟ باشم بەخوا بەسەر. ئەی یاخوا هەر باش بی. خزما چۆنن؟ وەڵا باشن. هەموو لایەک باشن؟ ئەروەڵا. ئەی یاخوا هەمیشە باش بن. سوپاس. خەڵات گیان؟ گیان. لە قوتابخانەی؟ بەڵێ. لە پۆلی چەند؟ نۆ. لە پۆلی نۆ. ئەی ئافەرین هەر بژیت. خەڵات؟ بەڵێ. باشە ناوچەکەی ئێوە ناوچەیەکی گەشتیاریە وایە؟ وایە. لە وەرزی هاوین و بەهار و ئەمانەیە خەڵک یە بۆ ئەم ناوچەیە بۆ سەیران. بەڵێ. وایە؟ بەڵێ. تۆ خۆشەچی بۆ گەشت و سەیران؟ بەڵێ. باشە پرسیارێکی لێکەم. فەرموو. ئێمە ئەبێ کە چوین بۆ گەشت و سەیران بەڵێ. ڕەچاوی چی بکەین؟ ڕەچاوی پاک و خاوێنی ئەو ژینگەی کە تیادا ئەنیشین دەبێ بە پاک و خاوێنی ڕایگرین لەبەرئەوەی ژینگەکەمان پیس نەبێت. ئەی ئافەرین هەر بژی. باشە بەڵێ. هیچ کاتێ بینیوتە خەڵک کەیە بۆ گەشت و سەیران چواردەورەکەی خۆی پیسکا؟ بەڵێ بینیومانە بەڵام لە دوای ئەوەی کە لە دوای ئەوەی کە سەیرانەکە لە شوێنەکەیا کرد ڕەچاوی ئەوەش بکەی کە پاک و خاوێنی ئەم ژینگەیە پارێزی لەبەر ئەوەی لە دوای تۆ کەسی تری لێرە دانیشێ هەم ژینگەکەمان پیس نەبێ ئاوهەواکەی بە پاکی بمێنێتەوە. ئافەرین هەر بژی. ئێ باشە تۆ چ ڕێنماییەکێ هەیە بۆ گەشتیاران؟ من ڕێنمایی ئەوە دەم کە هاتن وە سەیران عەلاگەیەکی ڕەشی زبڵ لەگەڵ خۆیانا بێنن کە هەر شتێکیان فڕێ دایان هەر شتێکیان پیس کرد بیگەنە عەلاگەوە لەگەڵ دەستی خۆیانا بیبەنەوە فڕێی بەن لەبەری دەسەکانت ژینگەکەمان خۆش. پیس نەبێت. ئەی ئافەرین باشە بەڵێ. ئەگەر بینیو کەسێ شت فڕێ ئەیاتە سەر زەوی تۆ هەڵوێستت چی ئەبێ؟ هەڵوێستم ئەوەیە ئامۆژگاریەکەم لەبەرئەوەی پیسی نەکات. ئەی ئافەرین کەواتە ئێمە نابێ شەرم کەین بەڵێ. ئەبێ پێی بڵێین بێ زەحمەت نابێ ئەو شتە فڕێ بەیتە سەر زەوی لەبەرئەوەی هەنێ جار ئەو کەسانەی کە شت فڕێنە سەر زەوی ڕەنگە بە مەبەستیش وا نەکەن بەڵام بەڵێ. ئێمە پێویستە وەبیریان بێنینەوە باشە؟ بەڵێ. ئافەرین خەڵات گیان یەک چەپڵەی قایم بۆ خەڵات. دەست خۆش. دێرین. بەڵێ. چۆنی؟ باشم. ئەحواڵت؟ باشم سوپاس. ئەی یاخوا هەر باش بی. دێرین گیان. بەڵێ. ئەی تۆ لە پۆلی چەنی؟ هەشت. لە پۆلی هەشت؟ بەڵێ. ئەی ئافەرین هەر بژی. دێرین. بەڵێ. گوندەکەی ئێوە قوتابخانەی تیایە؟ بەڵێ. هەتا پۆلی چەند؟ هەتا پۆلی نۆ. هەتا پۆلی نۆ؟ بەڵێ. ئەی باشە ئەگەر دەرچن بۆ پۆلی دە و یانزە و دوانزە ئەبێ واز لە قوتابخانە بێنن؟ نەخێر. بۆ؟ ئەڕۆین بۆ قەراخ لەوێ ئەخوێنین. ئەچن بۆ قەراخ؟ بەڵێ. ئەی باشە دوورە لێتانەوە؟ نا ئەونە دوور نییە. بە چی هاتوچۆ ئەکەن؟ سەیارە. بە سەیارە؟ بەڵێ. باشە مناڵان ئەبێ کاتێ هاتوچۆیان کرد بە پاس و سەیارە و ئەم شتانە ئەبێ دەنگە دەنگکەن یان هەڵبەز و دابەزکەن لە پاسەکەیا؟ نەخێر. ئەی باشە ئەبێ مناڵ چۆن دانیشێ لە ناو پاسەکانا؟ ئەبێ بە بێدەنگی دانیشێ تا ئەگاتە شوێنەکەی. زۆر باشە ئافەرین. دێرین گیان. بەڵێ. تۆ حەزەکەی کە گەورە بووی ببی بە چی؟ ببم بە دکتۆر. دکتۆر؟ بەڵێ. دکتۆری چی؟ دکتۆری هەر دکتۆرە بێ یانی دکتۆری دکتۆری گشتی. گشتی؟ بەڵێ. ئافەرین باشە بۆچی حەزەکەی ببی بە دکتۆر؟ بۆی چارەسەری خەڵک کەم. ئێ خزمەتی گوندەکەی خۆ بکەی وایە؟ بەڵێ. باشە ئەگەر بووی بە دکتۆر ئیشەڵڵا ئەبێ واز لە گوندەکەی خۆ بێنی بڵێ ئەچم لە شوێنێکی تر خزمەتەکەم؟ نەخێر. کەواتە ئەبێ هەموو کاتێک گوند و خەڵکەکەی خۆ لەبیر بێ وایە؟ وایە. باشە ئێمە بۆ ئەوەی داهاتوویەکی باشمان هەبێ لە خوێندنا سەرکەوتوو بین ببین بە پزیشکێکی سەرکەوتوو ئەبێ ئێمە لە ئێستاوە چی بکەین؟ بخوێنین. بخوێنین ئەبێ هەوڵ بەین ئەبێ تێبکۆشین ئەبێ بەردەوام هەوڵی بەرزکردنەوەی ئاستی زانیاریمان بەین وایە؟ وایە. کەواتە دڵنیام تۆش یەکێکی لەو خوێندکارانەی کە لە داهاتووە ئەبی بە پزیشکێکی زۆر سەرکەوتوو وایە؟ وایە. هەر بژی دێرین گیان یەک چەپڵەی زۆر قایم بۆ دێرین. ئاسۆ بەڵێ. چۆنی؟ وەڵا باشم خۆش ئەی یاخوا هەر باش بی ئاسۆی گیان. ئاسۆ هاوڕێیەکی نزیک و ئازیزی منە وایە؟ وایە. چەنێک منە خۆشەوێت؟ وەڵا زۆر. ئەدی بە دەست ئاوا بکە زۆر. وەڵا زۆر زۆر. ئای کە جوانە. ئاسۆ گیان. بەڵێ. ئەی تۆ لە پۆلی چەنی؟ وەڵا نۆ. لە پۆلی نۆ؟ بەڵێ. ئافەرین هەر بژی. ئاسۆ. بەڵێ. ئەم ناوچەی ئێوە. بەڵێ. ئاژەڵی کێوی لێیە؟ بەڵێ بەڵێ. وەکوو چی؟ وەڵا وەکوو ڕێوی و ئاسک و ژیژک و سمۆرە و کەروێشکی کێوی و ئەو شتانە. بەڕاستە؟ بەڵێ. باش ئەی ژیشک ئەوەیە کە دڕکەکەی پێوەیە؟ بەڵێ بەڵێ. زۆر جوانە ئەزانی؟ وایە وایە. باشە ئاسۆ. بەڵێ. ئێمە ئەم ئاژەڵانە کە بینیمانن. بەڵێ. ئەبێ ڕاویان کەین و لە ناویان بەرین؟ ناوەڵا ئەبێ بیان پارێزین بۆی زەرەر نەدا لە سروشتی ناوچەکە. ئافەرین، کەواتە ئەگەر ئەم ئاژەڵانە لە ناوچەکەمان نەمێنێ ناوچەیەکی چۆڵ و ناشرینمان ئەبێ وایە؟ وایە. باشە تۆ ئەگەر بینی و کەسانێک هاتوونەتە ناوچەکەی ئێوە بۆ ڕاوکردن چی ئەکەی؟ وەڵا من ئامۆژگاریان ئەکەم و پێیان دەڵێم کە وازی لێ بێنن چونکە شتێکی ناشرینە و سروشتی ژینگەکان بە تەواوەتی تێک دەدەن. ئافەرین، کەواتە ئەبێ ئامۆژگاریان کەی کە واز لە ڕاوکردن بێنن لەبەرئەوەی ئاژەڵەکان لە ناو ئەچن و سروشتی ناوچەکەمان بە تەواوەتی تێگەچێ وایە؟ وایە. ئافەرین، تۆ چ ئاژەڵێکت زۆر خۆشەوێ؟ وەڵا وەکو وەکو بڵێی کۆت وەکو بڵێی هیچ ئاژەڵێکی ماڵی وەیە لە ماڵەوە؟ ماڵی ناوەڵا. ئەی باشە خزمەتی ئاژەڵەکانەکەی وەکو سەگ و پشیلە و ئەو شتانە؟ بەڵێ بەڵێ. ئافەرین کەواتە ئەوە کارێکی زۆر باشە ئێمە خزمەتی ئاژەڵەکان بکەین چونکە لە وەرزی هاوینا یان لە وەرزی زستانا کە بەفر و ئەمانە ئەبارێ خۆراک کەم ئەبێتەوە بۆیە پێویستە ئێمە چاومان لەوانیش بێت و ئەوانیش تێرکەین وایە؟ وایە. هەر بژی ئاسۆی هاوڕێم یەک چەپڵەی قایم بۆ ئاسۆ گیان دەست خۆش شاریا بەڵێ چۆنی باش دەنگ و باست چۆنە وەڵا باش ئەی یاخوار باش بی شاریا گیان ئەی تۆ لە پۆلی چەنی حەوت لە پۆلی حەوت بەڵێ ئەی ئافەرین شاریا شاریا بەڵێ تۆ لە کاروباری ناوماڵا هاوکاری خێزانەکەوە کەی؟ بەڵێ. باشە کاتێ یەیتەوە لە قوتابخانە بەڵێ. یەکەم شت پۆشاکەکانت دائەنێیت و هەر ئاوا فڕێیان نەی؟ نا. ئەی چیان لێکەی؟ ئەیکەمەوە ناو تاکەکە. ئەیکەیتەوە ناو تاکەکەوە بۆچی؟ لەبەرئەوەی ناوماڵەکە پیس ئەبێ. لەبەرئەوەی ناوماڵەکە پیس نەبێ، پۆشاکەکانمان پیس نەبێ، دواتر ئێمە دایکمان یان خوشکە گەورەکانمان لە بەیانیەوە سەرقاڵی کاری ناوماڵن نابێ ئێمە پیسی کەینەوە وایە؟ بەڵێ. ئەی باشە تۆ مەس بۆ نمونە کە نانەخۆن بەڵێ. هاوکاری دایکت و خوشکەکەت و ئەوانەکەی لە کۆکردنەوەی سفرە و شتی وایە؟ بەڵێ. زۆر باشە کەواتە کارێکی ڕاستە ئێمە هاوکاری گەورەکان بکەین یا کارێکی هەڵەیە؟ ڕاستە. کارێکی ڕاستە هەر بژی شاریا گیان ئافەرین بەو هیوایەم کە مناڵانی تریش چاو لە تۆ کەن و ئاوا هاوکاری خێزانەکانیان بکەن لە کاروباری ناوماڵا باشە بەڵێ. یەک چەپڵەی قایمی بۆ لێبەن دەست خۆش ئارۆ بەڵێ چۆنی باشم دەنگ و باست چۆنە خۆش بی یاخوا ئەی یاخوا هەر باش بی ئارۆ گیان ئارۆ بەڵێ تۆ لە پۆلی چەنی نۆ. نۆ ئافەرین ئارۆ من دڵنیام تۆ مناڵێکی زۆر ژیر و زیرەک و گوێڕایەڵیشی وایە؟ بەڵێ. ئافەرین. ئێ ئارۆ بەڵێ. تۆ حەزت لە قوتابخانەیە؟ بەڵێ. ئەتەوێ بەردەوامیش بی؟ بەڵێ. زۆر باشە. ئارۆ. بەڵێ. ئێرە گوندی کوێیە؟ ئەستێڵی سەروو. ئەستێڵی سەروو. باشە تۆ واتای ناوی ئەستێڵ ئەزانی چییە؟ بەڵێ. ئەستێڵ یەعنی چی؟ یەعنی بەنداوێکی بچووک. ئەستێڵ یەعنی بەنداو؟ بەڵێ. بەنداوی بچووک. بەڵێ. ئێ بۆ بەنداوی لێ ئەم ناوە؟ بەڵێ. لە کوێیە؟ ئاسێڵی خواروش. لە خوارەوەیە؟ بەڵێ. ئێ ئێمە ئەگەر ئێستا کە ڕۆیشتینەوە بەو ڕێگایە بڕۆین ئەیبینین؟ نەوەڵا. ئەی ئەبێ لە کوێوە بڕۆین؟ وەڵایی بڵێ لە قەراخۆ بڕۆین. ئا واتە لێرەوە دوورە وایە؟ بەڵێ. زۆر باشە کەواتە ناوی گوندەکەتان لە بەنداوێکی بچووکەوە هاتووە وایە؟ بەڵێ. زۆر باشە ئەمە کارێکی زۆر باشە ئەمە زانیارییەکی زۆر باشە پێویستە مناڵان ئاوا واتای ناوی گوندەکانیان یان ناوچەکەیان بزانن بۆی ئەگەر گەشتیارێک یان سەردانکەرێک هاوتی ناوی گوندەکەتان چیە نەڵێی وەڵا نایزانم وایە؟ بەڵێ. ئێستا مناڵەکان ئێوە هەمووتان ئەزانن ئەسێڵ یەعنی چی؟ بەڵێ. یەعنی چی؟ بەنداوی بچووک. بەنداوی بچووک ئەی ئافەرین ئارۆ گیان ئارۆ کوڕێکی زۆر ژیرە ئەو زانیاریانەی کە ڕۆژانە هەتانە پێویستە بەشداری پێ بکەن لەگەڵ هاوڕێکانتانا لەوانەیە تۆ زانیاریەکی لایە هاوڕێکانی ترێ لەلایان نەبێ یان هاوڕێکانی ترێ زانیاریان هەیە تۆ لاو نەبێ بۆیە پێویستە ڕۆژانە کە گفتوگۆکەن زانیاریەکان بگۆڕنەوە لە نێوان خۆتانا باشە؟ بەڵێ. ئافەرین یەک چەپڵێک قایم بۆ ئارۆ گیان. هاوژین. بەڵێ. چۆنی؟ باشی. دەنگ و باست چۆنە؟ خۆش بی ئاخۆ. ئەی یاخوا هەر باش بی هاوژین گیان. هاوژین. بەڵێ. ئەی تۆ لە پۆلی چەنی؟ نۆ. لە پۆلی نۆ. ئافەرین. بەڵێ. هاوژین گیان. بەڵێ. تۆ لە قوتابخانەیە باشی؟ بەڵێ. ئافەرین. ئەی باشە پرسیارێک. بەڵێ. ئەم گوندەی ئێوە ئاژەڵدارییەکەن؟ بەڵێ. چ ئاژەڵێک زۆر بەخێوەکەن؟ بە زۆری مانگا. مانگا؟ بەڵێ. زۆر باشە. ئێ ئەتوانی پێم بڵێی سوودەکانی مانگا چییە؟ بۆ گۆشت و بۆ شیر و بۆ پەنیر و بۆ ئەو شتانە. ئافەرین بۆ شیرەکەی و بۆ گۆشتەکەی شیرەکەشی ئەو هەموو شتە خۆشەی لێ دروست دەکرێ وایە؟ وایە. باشە کارێکی ڕاستە ئەگەر خەڵکی گوندەکان ئاژەڵداری بکەن یان کارێکی هەڵەیە؟ کارێکی ڕاستە. کارێکی ڕاستە لەبەر ئەوەی ئەتوانن داهاتێک بۆ خۆیان پەیا بکەن لە ڕێی چیەوە؟ لە ڕێی مانگا. لە ڕێی ئاژەڵداریەوە وایە؟ وایە. باشە ئێوە ئەو بەرهەمانە هەمووی خۆتان ئەیخۆن یان بەشی فرۆشتنەوەشەکە؟ بەشی فرۆشتنەوەشەکە. بەشی فرۆشتنەوەشەکە زۆر باشە بەو هیوایەم کە خەڵکی گوندەکان هەمووی ئاوا خەریکی کاری کشتوکاڵ بن خەریکی ئاژەڵداری بن چونکە ئەگەر لە گوندەکانا ئاژەڵداری و کشتوکاڵ نەکرێ وەکو شارەکانی لێ وایە؟ وایە. ئافەرین یەک چەپڵەی قایم بۆ هاوژین گیان. بارش بەڵێ. چۆنی؟ وەڵا باشم. ئەحواڵی تۆ؟ وەڵا ئەی یاخوار باش بی بارش گیان. بەڵێ. ئەی تۆ لە پۆلی چەنی؟ من لە پۆلی شەشم. لە پۆلی شەش؟ بەڵێ. ئەی ئافەرین هەر بژی. بارش. بەڵێ. با پرسیارێ لە تۆ بکەم مناڵان ئەبێ ئایپاد و مۆبایل و تابلێت و ئەمانە بەکار بێنن؟ نەخێر. نەخێر. تۆ مۆبایلە هەیە؟ بەڵێ. زۆر بەکاریێنی؟ نەخێر. بارش گیان؟ بەڵێ. ئەدی بزانم بۆچی خراپە ئەگەر مناڵان یاری بە مۆبایل بکەن؟ چاویان کزە بێ. ئێ چیتر؟ چاوەکانیان لە دەست ئەدەن. چاوەکانیان کزە بێ، تاقەتی خوێندنیان نامێنێ، وایان لێیە حەزیان بە خوێندن نامێنێ هەر حەزیان لە یاری کردنە بێ وایە؟ بەڵێ. بۆیە ئەو کاتانەی کە مناڵ خوێندنی نییە یاخود وانە و شتی وای نییە وا باشترە چی بکا؟ کتێب بخوێنێتەوە. کتێب بخوێنێتەوە لەبری ئەوەی یاری بە تابلێت و ئایپاد و مۆبایل کا وایە؟ وایە. ئەی باشە مناڵان ئێمەی مناڵ ئەبێ سەیری تەلەفیزۆن بکەین ئەو کاتانەی کە درامای گەورەکانەکا؟ نەخێر. نەخێر بۆیە پێویستە ئێمەی مناڵان چی بکەین؟ سەیری ماوەی مناڵان کەین وایە؟ بەڵێ. ئەی ئافەرین هەر بژی یەک چەپڵەی قایم بۆ بارش گیان دەست خۆش مناڵەکان خۆش بوو گفتوگۆکانمان من زۆر سوودم لە گفتوگۆکانی ئێوە بینی لەبەر ئەوەی زۆر باش وەڵامی پرسیارەکانتان ئەیامەوە زانیاری زۆر باشتان پێ ئەیام ناوچەکەشتان زۆر دڵگیر و خۆشە ئینجا ئەمڕۆش شانسمان هەبوو لەبەرئەوەی کەشوهەوا زۆر خۆشە وایە؟ ئەو باشە تا ئێستا ئەمساڵ بەفر نەباریوە لێرە؟ دەی بەو هیوایە بکە بەفرێکی زۆر ببارێ لەبەرئەوەی ئاوی ژێر زەوی زیا بکا باشە؟ زۆر باشە من لێرەیا کۆتاییم بە بەرنامەکەم هێنا هەتا بەرنامەیەکی تر و ناوچەیەکی تری کوردستان بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ خواحافیز. خواتان لەگەڵ.